چوینەوێ لە شێوە سارەکات و تخوا لێ بەر بوو ئیتر تا دەوری دوا جومعە ئینجا زانیومانە ئینجا کە تا جەماعەت وتیان چوونە سەرەوە بینە خوار تۆزە بن ناوقەی کێوەکە بوو نەزانرا ئیتر وتیان مەڕۆن ئاسایش هات وتیان کاکە تارەکەی بوونین تارەکە هات تارەکە پتمانە لایەوە سوک جەنازەکە هەڵگرت بیخەن ناو تارەکە نا لاسەنگی وەرگر وەختی تارەکە کەوتە عەرز ساق تارەکە ئەوی کە لەگەڵاکیان برینان بوون سێش کور باشترن لەخوا بەزیابێ وەڵا هەر خۆیان تویشێ لەسەر وازی بوو ئەلو بورجیە لە ناو ناوگردا مرجی هی لەسەرەوە تێسمی سێ ساعتی خۆم شۆم بدوێمێ تێ تەلەفۆن ماڵە کرد ئەحمە نهاتۆتەوە تەلەفۆن بە گوت اینجا تەلەفۆنیش هەڵناگرێ ئەمانش هاتن بە پۆلیسیان کرد ئاگاداریان کرد کە بانیستن تەمەشان سارەکە بچۆ بوو تا باین نازانم سەعات شەو. نیوەڕۆ لە کاتی نوێژی هەینیە زانیمان دۆزرایەوە کە بە سەیارەکەیەوە لەو شاخە کەوتۆتە خوارەوە و کەسوکار کۆبووینەوە چووینە سەر شوێنی حادیسەکە، بەڵام شوێنەکە زۆر سەخت و دژوار بوو بۆ هێنانە خوارەوەی تەرمەکە. پەیوەندیمان بە فڕۆکەوانی سلێمانی و کە تیمی فڕۆکەوانی سلێمانی سپاسیان دەکەین بە زووترین کات فڕۆکەیان نارد و هاتنە شوێنی حادیسەکە و لە کاتی بەرزکردنەوەی تەرمەکەیە کۆنترۆڵی لەدەستدا و بەداخەوە فڕۆکە تێکشکا و ئەوانیش برینار بوون. توانیمان لەگەڵ کەسوکارە پێش تەرمەکەی خۆمان برینارەکانیمان بگەینە خەستخانە و هێنامان نەخوارەوە و شکر تەندروستیان زۆر باشە و لێسا لە خەستخانەیە نۆرشێخن. ئەو کوڕە دەوام ئەکات لەو بورجەی سەرەوە ئیتر شەو هاتۆتەوە ماڵەوە بەحسابێتەوە بۆ ماڵەوە خۆی بشوات ئیتر توشی ئەم حادیسەیە بوو ئیتر ئێمەش تەقریبەن سەعات یەک و ئەمانە زانیومانە. تیمەکان ئاگادار کرانەوە ئیتر ئەوە بوو ئێمە بەرەو جەنازەکە ڕۆشتین و ئەو هەلیکۆپتەرەش لەوێ تووشی ئەو حادیسەیە بوو. نا نا هەر خۆی بووە ئەو کەسی کەی لەگەڵا نەبوو هەر خۆی بووە لە واجب بووە ئیتر هاتۆتەوە بۆ ماڵەوە ئیسراحەت کات تووشی ئەو حادیسەیە بوو.